دێنە سەر بابەتە تەندروستەکەمان کە سەبارەت بە گوێ ئەمانەوە ئەم بەیانە زانیاری وەربگرین، ئەو هەوکردنانەی کە گوێ تووشی ئەبێت، چەند جۆرە هەوکردنێکمان هەیە و ئایا هەموو گوێئێشەیەک ئەوە نیشانەی هەوکردنی گوێیە یاخود نا، و چارەسەرەکان چین، هۆکارەکان چین؟ ئەمانە هەمووی لە دکتۆر محەممەد سەردار، پسپۆڕی نەخۆشیەکانی گوێ، ئەم بەیانیە لە بەیانی 24 پرسیاری لێ ئەەکەین. بەخێرهاتی دکتۆر. سپاستان دەکەم. بەیانی باش. سپاس دکتۆر. دوو جۆر هەوکردنمان هەیە گوێ کە یەکێکیان کتوپڕە و یەکێکیشیان درێژخایەنە. جارە ناچینە سەر درێژخانەکەی، نە سەر بابەتە کتوپڕەکان، چونکە ئێستا کەش و هەواشی تر بەرەو ساردی ئەڕوات، لە پڕ قوڕگێشە و لوت ئێشە و گوێ ئێشەمان بۆ ئێتە پێش و گوێمان هەو ئەکات. ئەو هەوکردنانە مەترسی هەیە و هەوکردنی کتوپڕ بە کامانە دەوترێت؟ بەخۆی گوێ یەکێکە لە ئەندامە گرنگەکانی لەشی مرۆڤ کە سێ فەرمانی سەرەکی هەیە. فەرمانی یەکەمیان بریتە لە بیستن، فەرمانی دووەمیان بریتە لە ڕاگرتنی هاوسەنگی و فەرمانی سێمیشیان دیاریکردنی ئاراستەکانە. یەک وەچێ لەو وەرزەیدا کە هەوکردنی ڕێڕەوی هەناسەی، وەچێ هەوکردنی ئاڵوەکان، جیوبەکان، بەگشتی هەموو هەوکردنەکانی سەرەوەی ڕێڕەوی هەناسەی، یەک لە لێکەوتەکان یا ماکەکانی بریتە لە هەوکردنی گوێی ناوەڕاست کە بە شێوەی کتوپڕ، یعنی کە لە ناکاو مەسەلەن بەیانیەک هەڵدەستی یان شەوەکەی لە خەوێ ڕادەپەڕیتن کە گوێ ئازارێکی زۆری هەیە. ئەوە لۆ ڕوودەدا؟ لەبەر ئەوەی لە پێکهاتەی گوێ بۆڕێکمان هەیە لە بینی گوێی ناوەڕاست و پشتی لووت کە پێ دێن جۆگەی ئۆستاچی، یعنی ئەو ڕێیە ئەو دوو بەشەی بەیەکەوە دەبەستەوە بۆ پاراستنی هاوسەنگی ناو گوێ، یعنی هەواگۆڕچەی گوێی دەکاتن. لە کاتی ئەو هەوکردنی ڕێڕەوی سەرەوەی هەناسەی، ئەو جۆگەیە دەگیرێتن یاخود دەئاوسێتن، دەبتە هۆی ئەوەی ئەو دەردراوانەی ناو گوێی نێتە خوارێ، یعنی خۆی پاک نەکاتەوە. ئەوەش ناوەندێکی گونجاو دروست دەکاتن لە بۆ ئەو بەکتریا و ڤایرۆسانەی کە لەو شوێنەدا هەنا گەشە بکەن و بتە هۆی هەوکردنی کتوپڕی گوێ. بەگشتی نیشانەکانی هەوکردنی کتوپڕی گوێ بریتە لە ئازارێکی توند، بە تایبەتی لە شەوان ڕوودەداتن. لە هەردوو گوێ ئازارەکە دروستە بێت یا مەرج؟ نا، بە زۆری لە یەک جێ ڕوودەداتن و زیاتریش لە تەمەنی منداڵەکان ڕوودەداتن، چونکە هەر پێکهاتەی جۆگەی ئۆستاکی لە منداڵەکان کورتە و کراوەتریشە، بە ئاسانی بەکتریا دەگاتە گوێی ناوەڕاست. کە ئازارەکە زیاتر لە یەک لا ڕوو دەداتن و دەبێتە هۆی کپبوون و سستبوونی جێ، ینی جێی لێ شتەکان نابیتن و هەندێک جاریش مەسەلەن سەرسڕۆ و شتانەشی لەگەر دەبیتن و چەند نیشانێکی گشتیشی لەگەرەوە چی بەرزبوونەوەی پلەی گەرمی و بێتاقەتی و یان نیشانەکانی هەوکردنی گشتی، مەسەلەن کەسەکە دیارە کە نەخۆش دەبیتن. ئەو هەوکردنانە چارەسەریشیان وەکو خۆی چۆن کتوپڕە، چارەسەریشیان ئاسانە؟ بەڵێ، عادەتەن ئەوانە بەپێی تەمەن و باری ئەو کەسەی دەگۆڕێتن چارەسەریەکەی. لە منداڵان ئەگەر منداڵەکان تەمەنیان لە خوار 2 ساڵ بیتن و ئەوانە بە زۆری ڕێژەکی زۆریان ئەوانە بە هەوکردنی ڤایرۆسینە، واتە بۆ ماوەی ڕۆژێکە و ژانەکە دێ و دوایە بەس ئازارشکێنێکی دەدەیە و دەڕواتن. بەڵام لە حاڵەتە توندەکان هەوکردنەکە بەکتریاییە، واتە پاش ئەو ماوەیە چا نابیتەوە، ژانەکە بەردەوام دەبیتن. ئەوە نیشانەی ئەوەیە دەبینی تایەکەی بەرزترەوە، ئەوەیە ئەوانە نیشانەی ئەوەیە کە هەوکردنی بەکتریایینە. بەڕاستی ئەو حاڵەتانە ناکرێتن کە کەسێک بەخۆی خۆی چارەسەر بکاتن و عیلاجی دەرەکی وەربگریتن، دەوی سەردانی پزیشک بکاتن، دەستنیشانی حاڵەتەکەی بکرێتن. کە دێتە لامان لە نەخۆشخانە، ئەمە سەیری پێکهاتەی ناوەوەی جێی دەکەین، لە ناو بزانین پەردەی جێیەکەی چۆنە، ڕەنگی چۆنە، ئایا سوور بووە، ئاوسایە، نیشانەکانی هەوکردنی هەیە. لەلای ئەمە پەیوەستە بە پزیشکەکانەوە، بەڵام ڕەنگی پەردەی گوێ بۆ چ ڕەنگێ بگۆڕێت ئیتر مەترسیدارە؟ بەخۆی ڕەنگی پەردەی گوێ بە سروشتیەکەی خۆی ڕەنگە چی سپی و چی مۆریە، یعنی هەندێک بریقەدارە، بەڵام لە کاتی ئەو هەوکردنانە دەبێتە هۆی ئەوەی کە ڕەنگەکەی سوور بێتەوە و بئاوسێتن، یعنی وەچکوبەی بڵق دەکاتن، لەبەر ئەوەی ئەو جەراحەت و ئەو دەردراو و خێزاوانە لە پشت پەردەی جێیەکە خڕبوونەوە، ئەو هادا زەختی دەکاتە سەری، لەوەیە ئازارەکەش هەر لە دەرەنجامی ئەو شتەی دروست دەبێت. زۆر باشە دکتۆر، جا کێشەکە لەوەیە هەر نەخۆشیەکی ترمان هەبێ ڕەنگە لە دەرەوە نیشانەیەکی هەبێ، بەڵام گوێ لە دەرەوە هیچی پێوە دیار نییە، بەڵام ئازارەکە لە ناوەوەیە. ئەو ئەمانەیە بزانین هەموو ئازارێک کە بۆ گوێ دروستە بێ ئەمە واتە هەوکردن. و ئەگەر هەر جارێک ئازارێکمان بۆ دروست بوو بەڕێزت باست کرد ئەچینە دەرەوە چارەسەرێک وەرەگرین لە سەیدەلەیەک لە دەرمان خانەیەک داواکەین قەترێکمان بدات ئەمە تا چەند دروستە هەموو ئازارەکان هەوکردنن؟ بەڵێ پرسیارێکی زۆر جوانە بەخۆی زۆربەی ئازارەکانی گوێ بەهۆی هەوکردنەوە ڕوودە بەڵام نەک هەموو ئازارەکانی گوێ هۆکارەکەی هەوکردنی گوێ بیتن لەبەرئەوەی جێ وەچی شوێنەکی وەچی کوبرەی سەیتەڕەکە زۆربەی ئەو دەمارانەی کە بە مێشکدا دێتە خوارێ بە ناو جێی بەشەریدا دەڕواتن. فا ئەو دەمارانەی کە مەسەلەن هەستی گەروو یان هەستی ناولوو دەگوازیتەوە یان هەستی دەموچاو ئەوانە بە ناو جێیدا دەڕۆن. لۆیە هەر کاتێک کە زۆر جار هەیە دەبینی کەسێک هەیە مشکلەی دانی ژیری هەیە کە زەخت دەکاتە سەر دەمارەکە بەس هەستی لەوێ پێ ناکاتن دێتە لای مە ژانی هەیە یاخود ئەو جومگەی برین کە شەویلیاتی بە سەری دەبستەوە کە زۆر شتێکی ڕقی خواردەوە ماوەی زۆرە مەسەن بەکاری ناو ئازاری خستە سەری کە تووشی ئازار دەبی ئازارەکەی دەداتەوە گوێچکەکانی یاخود دەبینی بە تایبەتی لە منداڵان هەمان شتە کە گەروی هەڵدەستن لە گەری جێ دێشتن کە ئەوان جێیەکە تەماشای دەکەین ئەمە کە بین پشکنینی لە بۆ دەکەین طبیعی هیچ مشکلەی نییە نەخۆشەکە دەرێ باش تۆرەخە من جێم دێشێ جەم لە بۆیان شەڕح دەکەین کە هۆکارەکەی لە ناو گوێی نییە ڕاستە ئازارەکە لە جێی هەستی پێ دەکاتن بەس هۆکارەکەی لە گەرویتی یان لە ددانە یان لەو جومگەیە کە بەهۆی ئەو دەمارانەی بۆ شوێنەی دادەڕۆن لە جێیدا هەستی پێ دەکات. زۆر باشە دکتۆر وتمان باسی هەوکردنی کتوپڕەکەین هەوکردنی کتوپڕ چ کاتێ بە مەترسیدار و ئەبێت هەر هەمان هەوکردن ئەبێتە هەوکردنێکی درێژخایەن؟ لە چ کاتێکا مەترسی ئەوە هەیە کە ببێتە هەوکردنێکی درێژخایەن و هەوکردنی درێژخایەن کامەیە؟ بەڵێ تەبعەن سەرەتا هەوکردنی گوێ دەست پێ دەکە بە هەوکردنی کتوپڕ بەڵام لە کاتی ئەوەی مەسەلەن کە کەسەکە سەردانی پزیشک نەکات و چارەسەری پێویست وەرنەگریتن دەبێتە هۆی ئەوەی کە حاڵەتەکە زیاتر پرە بسێنێت کە لە قۆناغی داهاتوو دەبێتە هۆی ئەوەی کە ئەو ئەو دەردراو خیزاوانەی کە گۆتمان لە ناو جێ خۆی قەتیس کردیە دەبێ دەربێتن کە دەردێتن لاوازترین خاڵ لە جێی بە مرۆڤ ئەوەیە پەردەی گوێ چکە چاردەورەکەی تر هەمووی ئێسقانە پەردەی جێیەکە دەپچڕێتن کە پچڕا دەبێتەوە ئەوەی ئەو دەردراوانە بێتە دەرێ ئەو کاتە نەخۆشەکە ئازاری نامینێتن. ئەجا زۆر جار دەبینین بە هەڵە تێدەگەوە زانین نەخ حاڵەتەکەی بەرەو باشی دا دەڕواتن بەس ئەوە نەخێر بەرەو خراپی دا دەڕواتن کە پەردەی گوێ دەپچڕێتن بۆ ماوەی شەش هەفتە ئەگەر هەتاکو شەش هەفتە هەر چارەسەر وەرنەگرێتن و ئەو دەردراوانە بەردەوام بیتن ئەو کاتە ئەمە دەستنیشانکردنی ئەو حاڵەتەی لە کتوپڕ ڕادەگۆڕێتن لە بۆ درێژخایەن کەواتە درێژخایەن ئەو کەسەیە کە هەوکردنی گوێی ناوەڕاستی هەیە و دەردراوی بەردەوامی هەیە و پەردەی گوێی پچڕاوە و بەڵام ئازاری نییە. ئازاری نییە. ئەوە جیاوازە. ماوەکەشی لە شەش هەفتە زیاترە. زیاتر ئەوانە کپبوونی جێیان دەبیتن لەگەر دەردراوەکان مەسەلەن چ خوێنی خوێن و جەراحەت بیتن ئەوانە لە گوێیان دێتە دەرێ. باشە دکتۆر باسی ئەوەت کرد کە ئەبێ ئەوە پاک بکرێتەوە جوو خۆی بۆ خۆی ئۆتۆماتیکیان خۆی پاکاتەوە لە ناوەوە یاخود ئەو کارە هەڵەی کە ئێمە ئەیکەین گوێ پاکەرەوە کلیل بەدەست ئەوانە هەر هەمووی مەترسیدارن وایە بەچی پاکی کەینەوە گەر وایە؟ بەخۆی جێ ئەو ئەو وشەیە هەر بەخۆی جێ پاکردنەوە نییە هەتا ئەو لۆکەی جێش کە جێ پاکەرەوە ئەوش هەر ناوەکە شێغە هەڵەیە ئەوە ئەمە زۆر زیاد دەم هەر جێ پیسکردنە یانی نابێتن هیچ بەکار بێتن هەر لە بۆ ئەوەی خۆشی نەخۆشەکم هاتە لای دەرێ دیتم عینە بە هەمان شێوە پیسی لێ جێ خڕ بوویتەوە گوتم ئەو لۆ کەوشتان وەڵا گوتی دکتۆر دەرن لۆکان خراپە بەکارناین بەس بە کلیلی ئەوەی دەخاین دەکەمەوە بەنای بە هیچ شتێکی هیچ تەنەکی ڕاق یان هیچ تەنەکی دەرەکی بخەینە ناو جێ چونکە جێ بەخۆی جوولەیەکی هەیە کە ڕۆژانە خۆی خاوێن دەکاتەوە یعنی ئەو جوولەیەوە دەکاتن ئەو پیسانی کە هەبیتن لە دەرێ لە ژورەوە بێتە دەرەوە ئەوەندەی ئەوە لە بۆمە ڕێ پێدرایە ئەو بەشەی دەرەوەیە کە برین بەس ئەو بەشەی کە لێمان دیارە هیچ شتێک ناوی بخینە ناوجێ وەچ کۆی کەس نییە لۆکەی لە ناو چاوی دابدێتن برێ چاوم خایەن دەکەمەوە جێش هەمان هەستیاری چاوی هەیە. باشە دکتۆر شتێکی دیکە هەیە بۆ کە ئەوانەی کە سەفەر ئەکەن لە فڕۆکەیان گوێ کپ ئەبێت بۆ هەموومان وەکو یەکە یان؟ بەڵێ. هەنێ کەس ئەو هینەی هەیە و کێشەکە لە کوێ ئەمە کێشەیەکی هەیە لە گوێ بۆیە گوێ کپە بێت. بەخۆی وەچی گۆتم ئەو جۆگەی کە گوێ و لووت بەیەکەوە دەبەستی پێ دەن جۆگەی ئۆستاکی فەرمانی ئەو جۆگەی پاراستنی هاوسەنگیە هاوسەنگی چۆن یانی هاوسەنگی ئەو کەش و هەوای دەوروبەری خۆمان و هاوسەنگی ناو گوێیە کە ئەتوو لە کاتی برین سەفەر و یان تەیارە و ئەو شتانە ئەمە لەسەر ئاستی دەریا زۆر زۆر بەرز دەبینەوە چەند هەزار مەترێکە فە پاڵەپەستووی دەرێ زۆر زۆر زیاد دەبیتن کە پاڵەپەستۆی دەرێ زیاد بوو ئەوە پەستان دەخاتە سەر پەردەکانی گوێ ئەو جۆگەیەش ئەو کاتە بە تەواوی ناتانیتن زوو خۆی بگونجێنیتن فە ماوەکە تۆ هەست دەکەی جێت کپە دوایە تۆزێک ئاوی دەخۆ یان هەندێک لوت قەپات دەکەی هەوای پاڵ پێوە دێنێ جێکان یان بنیشی دەجوی تفەچ قوت دەدەی و هەست دەکەی دەکرێتەوە. ئەوەی کە ئاوها لوتەگرین و پاڵ بە نا ئاساییە بەس لە چ حاڵەتێک ئەوە دەبتە نەخۆشی کە هەندێک کەس هەیە کە لە زگماچی ئەو جۆگەی ئۆستاکەیان بە تەواوی کاری خۆی ئەنجام نادا ینی بەخۆی ئەوە جۆگەچی ماسولکەیە دەبینی ئەو ماسولکەیە کە گرژ بۆ پاشوی خاو نابتەوە کە تا برێن فڕۆکەکە دێتە خوارێ بە هەمان شێوە هەر دەبینی جێی کپە چەند ڕۆژێکیش پاشی هەر دەبینی جێی کپە. بەڵام بەگشتی مەترسی نییە. نەخێر بەس کە بەردەوام بوو مەسەلەن لە پاش ڕۆژێک دوو ڕۆژ هەمان شت دەبیتن بێ سەردانمان بکاتن ئەمەش چەند ڕێنمایەک و چەند چارەسەریەکی دەدەینێ لە بۆ ئەوەی کە ئەو جۆگەیە بکرێتەوە چونکە لە هەندێک کەس هەیە هەندێک حاڵەت هەیە دەبینی ئەوها برێن جۆگەکە ئەوها تەواو بێتاقەت بووە برێن ناتوانین ببتەوە بەو کاتە ئەمە دەبی بە نەشتەرگەریەکی بچووک دەرچەیەک لە پەردەی جێ بکەینەوە بۆڕیەکی هەواگۆڕچەی لە بۆ پەردەی جێیەکە دابنین تاکو هەواگۆڕچەی جێیەکە بگەڕێنێتەوە کاری جۆگەی ئۆستاکیەکەی زۆر باشە دکتۆر یەک پرسیارم هەیە و بە کورتیش وەڵامم بەیتەوە بۆ وانەی کە هەوکردنی کتوپڕ بۆیان ڕۆدات بۆی کە نەچینە قۆناغی دووەم و ببێتە درێژخایەن چ جۆرە خواردنێک باشە کە بیخۆن بۆی کە زووتر چارەسەر بکرێت و زووتر باشتر ببێت؟ بەخۆی زیاتر ئەمە لێرانە دەتوانین برێن چەند خۆپارێزیەک هەیە یعنی لە کاتی ئەوەی کە هەوکردنی ڕێڕەوی هەناسەت هەبی بە زووترین کات چارەسەری وەرگری گرنگیدان بە پاک و خاوێنی و خواردنەوەی شلەمەنییەکان و بەڵام لە کاتی ڕوودانی هەوکردن باشترە بە زووترین کات سەردانی یەک لە بنکەکانی تەندروستی بیتن یان نەخۆشخانەکان بکەیت بۆ وەرگرتنی چارەسەر. ناوەڵا جێیەکان شوێنێکی هەستیارە ئەوە نییە یعنی بە خۆت چارەسەری بکەیت و ماوەکەشی کورتە یعنی هەوکردنی برین ئاڵوەکان تا ئەمە بۆ نەخۆش دەێن هەتا 5 ڕۆژ 10 ڕۆژ مەسەلەن ئەتوو بەس ئازارشکێن وەرگرت و ئەوانە ئەوجا ئەگەر چا نەبووی وەرە کن دکتۆری بەس لە هەوکردنی گوێی دەرێن پاش 24 ساعتی ئەگەر باشتر نەبووی دەبی سەردانی پزیشک زۆر باشە دەستەکان خۆش بە دکتۆر محەممەد سەردار پسپۆڕی نەخۆشیەکانی گوێ ئەم بەیانیە میوانی بەیانی 24 بووی سپاس دەکەم زۆر سپاس مەمنونیان.